پاپا فرانسیس پاپای ڤاتیکان ماوەی دوو ڕۆژە لە عێراقا بڕیارە سبەی سەردانی هەرێمی کوردستان بکات. لەسەرم بابەت دەوەستم من میوانێکم لەگەڵ دەبێت بەڕێز ڕۆمیۆ هەکاری سکرتێری گشتی حزبی دیموکراتی بێت نارێن و ئەندامی پەرلەمانی کوردستان لە ستۆدیۆ لەگەڵمان دەبێت. کاک ڕۆمیۆم، کاتتان باش. سەرتا من دەمەوێت جیاوازیەک بکەم لە نێوان حکوومەت هەرێمی کوردستان و حکوومەتی عێراقیە لەسەر بەشداری پێکاتەکان لە حکوومەتدا بە تایبەتیش کریستیانەکان. ئێوە چ جیاوازیەک دەبینن؟ بەشداری کریستیانەکان لە لەگەڵ بابلن لە حکوومەت هەرێمی کوردستان و لە حکوومەتی عێراقیە چۆنە؟ بۆ هەموو شتێک، بۆ بەشداری لە هەموو ئاستەکاندا جیاوازێکی زۆر هەیە. تۆ ئەگەر سەیری هەردوو دەستورەکان بکەیت، دەستوری هەمیشەی عێراق و بابڵێن ڕەشنووسی دەستوری هەرێمی کوردستان، هەموو ئەو شتانەی کە ویستوومان ئەتوانم بڵێم نزیک بە 90% ئەو شتانەی ویستوومانە کە زانیومانە مافی ئێمە لە چوارچێوەی ئەو ڕەشنووسی دەستورە نووسراوە. بەڵام لە دەستورەکەی تر دەستوری هەمیشەی عێراق تەواو پێچەوانە هاتووە. هەموو ئەو شتانەی کە ویستوومانە نەک تەنها نەچوونە تا چوارچێوەی ئەو دەستورە، بەڵام بە عەکسەوە زربەیەکی زۆر گەورەش لە ئێمەدا، وەکو میلەتێک ئێمەدا بەشی دوو میلەتی کراوە بە وەکو کردان و ئاشووری، کە ئەمە بە هیچ شێوەیە قابیلی قبول نییە. ئەمە جیاوازیەکانە بۆ بەشداری کردن لە حکوومەت. هەل یەکەمین پرۆسی کردووە ئێوە دابش بکەن بەسەر کردووە ئاشورا؟ وڵا خۆی بە تاچید لایەنی عەرەبی بووە بە هەردوو شەقەکەی بە شیعە و بە سوننە. من لەبیرمە ئێمە بەشداریمان کرد لە نووسینەوەی دەستوری، لە چەند لایەنێکی نووسینەوەی دەستوری هەمیشەی عێراقا وەکو وەفدێکی وەفدی پەرلەمانی کوردستان بوون 2005. ینیمەجای تەحەروکی ئێمەش زۆر کەم بووە، یعنی بۆ ئەوە ئەگەر جەنابی کاک مەسعود بارزانی و یادی بە خێر مام جەلال تاڵەبانی نەبووایە، ئەوەی کە چوەتە دەستورەکەش بۆ نەک تەنها بۆ پێکاتە ئێمەوەکو کردانی سریانی ئاشیری، بەڵام بۆ تورکمانیش نەدەچوو. بێزگە لە عەرەب هیچ مافی هیچ کەسێکی تر بە شێوەی خۆیان داوایان دەکرد نەدەچووە دەستوبەشەوە. ئەمە جیاوازیەکان لەگەڵی یاسا و با بڵێن دەستوور. ئەگەر بنممونە بهێنینەوە بۆ نمونە لە نێو پەرلەمانی کوردستان و لە نێو پەرلەمانی فیدراالیا لە 329 کورسیەوە بزانم پێنجیان تەنها بۆ کریسیانەکانە، بەڵام بە هەرێمی کوردستانە 111 کورسی، پێنجی بۆ کریسیانەکانە، یەکێکیان بۆ ئەرمەنەکانە. بۆچی ئەو جیاوازیە دەکرێت؟ هۆکارەکەی چییە لە پەرلەمانی عراق بەم شێوەیەە؟ هۆکار زۆرم بەڕاستی، ینی توانم بڵێم هۆکارەکان ئەدای حکوومەتی عێراقۆی یەکێکە لەو هۆکارە سەرەکییانەی کە ئێمە وا بکات کە ئێمە شوێنمان لە ناوچەکانی بەتابەتی ناوەڕاست و خوار و عێراقا لەق بێتن. ینی بینیمان دوای ڕوخانی ڕژەمی دوای ڕوخانی دیکتاتۆریەت لە بەهاری 2003دا، ئیتر بە تایبەتی لە کۆتاییەکانی 2005 ڕاوە دوونان و دەرکردن و کوشتن و زەوتکردنی ماڵ و مولکی گەلی ئێمە و وەکو مەسیحیەکان لە ناوەڕاست و خواروی عێراقا دەستی پێکرد. تەقادنەوەی کەنیسەکان ئێستا زۆرێک بەدەیان کەنیسە لە بەغدا و بەسرا و شوێنەکانی تر هەیە لە مووسڵ تا ئێستا دەرگاکەیان داخراوە لەبەر ئەوەی خەڵک نییە بچیتەوێ. خەڵک بۆچی نییە؟ خەڵک لەوێ نەماوە، خەڵک لە بەهۆکاری ئەمنی بەهۆکاری خەتەر لە سەرژیانیان ناتوان لەوێ بمێننەوە. باش، هەموو ئەمانە هۆکار بوونە بۆ ئامارێکە بوو پێشتر تاوکو نزیکەی ساڵی 2000 لە تاوەکو نەوتۆکانە ژمارەی کریسیانەکان لە عراقا نزیکەی 900,000 کەس بوونە بۆ میلیۆنێک کەس بوونە، بەڵام دواتر ڕێژیان زۆر کەم بۆتەوە. لە دوای ساڵی 2003 بە تایبەت تاوەکو 2019 ئێستا ئەگەر هەڵنە بە ژمارەکانیان بۆ تا 150,000 کەس. هۆکارەکان چی نەمانە بوو؟ ژمارەی تائیفی؟ بەڵێ، بە تاچیت ژمارەکان لە سەرەتاکانی هەشتاکانی سەدەی رابردوو میلیۆن و نی 500,000 مەسیحی هەبوو لە هەموو عێراق و کوردستانە، بەڵام ئێستا نا ئێستا نزیک بە 400 بۆ 500,000 خەڵکمان هەیە لەسەر ئاستی هەموو عێراقا، کەمتر با بڵێین، بەڵام لە حدودەیە. هۆکارەکان ئەوە بوو من باسم کردن گروپە ئیسلامیە تونندڕۆکان هەر
دوای روخانی رژیم لە 2003 و تم دو بتابەتی کۆتایەکانی 2005 خەڵکی ئێمە بە بارمتە دەگیرە بۆ ئەوەی بە پارە ئازاد بکرێتن. ئەی حزبە سیاسەکان و حزبە سیاسەکان هیچ ئەوەی ڕاستی بێزۆر کەم تەرخەم بوون. حکوومەت خودی حکوومەتی مرکزی کەم تەرخەم بووە. بۆ نمونە قەداسەتی پاپا دوێنێ کە چوو بۆ کەنیسەی ئەو کەنیسەیە کە سیدەت نەجاتکە تەقین رابووە 2010 نزیک بە چەند سعاتێک تیرۆریستەکان لە ناو خودی کەنیسەکە بوون. هیچ هێزێکی ئەمنی عسکەری هێزی تری عێراقی کە بە سەدان هەزار هێزی ئەمنی جۆرە و جۆریان هەیە نەگەیشتە ئەو شوێنەوە. کەچی کەمترین بچووکترین ڕووداو لە شوێنێک لە مؤسسەیەکی حکومی یاخود لە بەردەم ماڵی بەرپرسێکی گەورە یاخود بچووکی عێراقی ڕووبدا لە چەند دەقەیەک هێزێکی زۆر گەورە دەگات بە مەبەستی معالەجەکردنی مەسەلە. ئەی لە هەرێمی کوردستان مافەکانتان پێدراوە؟ لە هەرێمی کوردستان من پێم وایە لەسەر ئاستی هەموو عێراق و هەموو کورسانە هەموو کەس مافی هیچ کەس مافی وەرنەگرتووە بە حکمی ئەو کێشانە ئەو ململانیانەی ناوەخۆ دەرەچی تا ئێستا نەمانتوانیوە بپرژێنە سەر ئەوەی کە هەر کەسە و مافی خۆی وەربگرێ. بەڵام شتە باشەکە ئەوەیە لە یاساکانە دیار کراوە بۆ نمونە ئێمە وەکو پێکاتی کەلدووە شوریەکان لە هەرێمی کوردستانە هەر لەم دەورەی پەرلەمانیا چەندەها یاسا دەرچووە. ئێمە مەرجمان هەبووە بۆ ئەوەی دەنگ بدەین بەو یاسانەی بۆ بە ئیزافەکردنی ئەو شتانەی کەلا پاڵپشتان حکوومەتەوە ژیان و هەموو کاتێ حکوومەت پاڵپشتی پێکاتەکان بووە تا ئەم لەحزەیە پاڵپشت بووە و پەرلەمانیش دەورێکی ئیجابی هەبووە بۆ نمونە یاسای ژمارە 5/2015 کە بە یاسای پاراستنی مافی پێکاتەکان لە هەرێمی کوردستان بەناوبانگە ناوەکەی وایە. ئەم یاسایە ئەگەر جێبەجێ بکرێت بەشەی هەرە زۆری کێشەکانی ئێمە لە هەرێمی کوردستان چارەسەر دەکرێتن. وای لە دەستوریش باس لەوە دەکا مافی کلتوری و مافی کلتوری و ئاینی و سیاسی و نەتەوەی تا دەگا بە حکمی ذاتی بە ئۆتۆنۆمی بۆ ئێمە و بۆ برا تورکمانەکان هەیە کەواتە هەندێشکمان تەسبیت کردووە لە یاساکان و لە خودی دەستورەکە کە ڕەشنووسە ئێستا هیوادارین لە ڕەشنووسی لە کاتی نووسینەوەی دەستوری داهاتوی هەرێمی کوردستان هەموو ئەمانە و چی تریشمان دەبێت لەو کاتە داشتی نوێی بیخەینە چارچێوەی دەستورەکە. باش دێمە سەر سەردانی پاپا بۆ عراق و هەرێمی کوردستانە. بە حکمی پاپا ئەگەر بچێتە هەر وڵاتێک بە تایبەتی لە پایتەختەکەیە نوێژی قەداس یاخود قەداس لە یاریگای ئەو پایتەختە بەڕێوەچێت، بەڵام ئەومان لە بەغدا نەبینی. لە کاتێکە پاپاکە دێت بۆ هەرێمی کوردستانە دێت لە یاریگای شێت فەرەنسواریریا لەوێ قەداسەکات. هۆکارەکان چین؟ بۆچی لە بەغدا نەکراو لێرە ئەکرێت؟ خۆی هۆکاری من لە سەرەتادا ئێمە هەموو کاتێکە باسی جیاوازەکانێکنیە بۆی لێرە ئەمن و ئەمانەت و بێکەوەژی خۆی لایەنە ئەمنیەکەیە لایەنی ئەمنی لە بەغدا و لە بەشی زۆری شارە گەورەکانی عێراق یارمەتی دەر نییە بۆ ئەوەی ئەم جۆرە مەراسیمە گەورانە و لەسەر ئەو ئاستە بەرزانەوەکو قەداسەتی پاپای پاتیکان بێ ئەو ها بە ئارەزووی خۆیان هەموو ئەم مەراسیمانە بکرێت ئەم یادە بکرێتەوە بەتەچیت لەوانێشتی نەخوازراوی لێ دروست بێتەوە. بەڵام لە هەرێمی کوردستان لە خودی هەولێر من پێم وایە شتێکی زۆر ئاسایە لە ڕووی ئەمنیەوە لەبەرەوەی کۆنتترۆلی ئەمنی هەیە لەبەر ئەوەی گرنجەکەی بۆ هەرێمی کوردستان گرنجەکەی باشە. من لە چاوپێکەوتنەکانی تریش لەگەڵ کەناڵە جیاجەکانی ناوخۆ دەرەوەش باسم کردووە قەداسەتی پاپا زۆر باش شارەزای هەرێمی کوردستانە، زۆر باش شارەزای قیادەی سیاسی کوردی و کوردستانیە، زۆر باش ئاگادارە لە تێڕوانین و تەوەجوهاتی کورد بە شێوەیەکی گشتی دەربارەی مەسیحیەکان و پێکاتەکانی تر. هەموو ئەمانە لای پاپا وازحن و دیاریشن. من لەوانەیە بڵێم هەموو ئەو قسانەی ئێمە دەیکەن لەوانەیە بەشێکی زۆری قەداسەتی پاپا ئاگادارەوە دەزانێت ئەو ئەم شتانەکە و جوودیان هەیە کە هەن لە هەرێمی کوردستان. ئەمە هەمووی خۆی لە خۆیدا شتێکە کە لە داهات و هیوادارم لە داهات و ئێژی نزیک پاڵپشتی کەربێ بۆ هەرێمی کوردستان کە زیاتر
پشتیوانی نیو دولتی بو کاریگری سردانه که چی دبید بو عراق و ریمی کردستانه پتانوه او بتوانه کاریگری لسر حزب الاحزاب سیاسی کان دروز بکاد کاریگری لسر حکومت عراقی دروز بکاد اوی که کریستیانه کان چه لیو گازنده چان هیر لحکومت عراقیه والله من برای من لوانیه ام سردانه صدر صدی امانجا کانی خوی نپیچه بلان بتاکید بشه چی زوری امانجا کان دا پیچه ما بسته من زیادتر چیه؟ ما بسته من زیادتر اویا آیا دوای سردانی پاپا او عقلیتی حکومداری لعراقا پتانوه گوران کاری بسرابید یا به همان عقلیتی پیشو ما ملو رفتار کن والله من هیچ امیدی که بم عقلیتی نیه که بگوره برای ایجابی تر بلا هم هیوه داری من اشتمن ناده کم دا گوره چون چی؟ به طیبتی لدو هزار و سیوه ایم زور باسی مصالحه من کردوه کنفرانس و کوبونوی فراوان کراوا بدیان کوبونوی کراوا لیره لعراق و درو عراق و او مسئله بلام کوبون هر کوبونوی دوای کوبونوی پیشوی خوی خرابتر بوا لم اموزعا و براسی شووینیت بلایه که توشی هنده لبر پرس عراقی کم بوا تا ام لحظه حرکاتی رژیمی لناو چوشکاتی دکتاتوریتو پیش او دوای او اخو ایما اما تقریبا اما 18 ساله رژیمی بعث لنا و چوه بلام عقلیت کما و عقلیت هندی جار زوریش به هیز عقلیت کما باشا سپاس با پرس رومیو هکاری سکرتری گشتی حزبی دموکراتی بیت نهرین و اندامی پرلمانی کردستان کل استودیو لگل من بوی زور زور سپاس سپاس با ایوه سپاس با پرس سر